من تەمەنم 10 ساڵە، دکتۆر بەردەکان لە کلی دەرکردم. ئێستا دوو چارەخوازی بەڕێزمان لەبەردەستدایە، هەردووکیان خوشک و بران. برایەکە تەمەنی 9 ساڵانە کە سەردانی کردووین کە نەیانزانی بوو بەردی گورچیلەی هەیە، بۆیە گورچیلەکەی سز بۆ لە ئیشکردن و ئێمە موعیدمان بۆ داناوە کەوا گورچیلەکەی دەربهێنین هەتاوەکو زیان بە تەندروستی چارەخوازەکە و زیان بە گورچیلەکەی تریش نەگەیەنێ. خوشکەکەشی بە هەمان مەبەست پشکنینی بۆ ئەنجام درا، بینیمان کەوا کۆمەڵە بەردێکی زۆری هەیە لە گورچیلە و هەموو غڕفەکانی گورچیلی داگیر کردووە، بەڵام سوپاس بۆ خوای گەورە لە ئیشکردندا چالاکە، واتە سست نەبووە، کە ئەمەیان بە زەرورەت ئەزانین لە پێشدا نەشتەرگەری بۆ ئەنجام بدەین. بۆ ئێمە هەڵەستین بە ئەنجامدانی نەشتەرگەری دەرهێنانی بەردی گورچیلە هەتاوەکو گورچیلەکەی لە داهاتوودا هیچ کێشەیەکی بۆ دروست نەبێ. فەرموون لەگەڵمان بن. خۆشەویستان، ئێستا ئێمە نازۆرێک بۆ ئەو چارەخوازی باسمان کرد ئەنجامی ئەدەین. ئێستا کە ئەیبینین ئەوە نازۆرێکی بۆ ئۆکەین و بۆ قەستەرەیەکی حالب یاخود بۆڕێکی حالبی بۆ دائەنین بۆ ناو گورچیلە تاوەکو گورچیلەکە تەلوین بکەین. دوایی کە تەلوینمان کرد کامە غرفەی کە غرفەیەکی هەڵبژێردراوە و زەرەر بە گورچیلەکە ناگەینێ کە لە بەشی سەرەوەی گورچیلەکە غرفەکەی تا ڕادەیەکە ئاوساوە، لەوێ بە دەرزی کونی ئەکەین و دەچینە ناو گورچیلەکە و ئێوەم بۆڕێک دائەنین بۆ لێڕێ ئەو بۆڕیەوە بەردەکان بشکێنین و پارچە پارچەی بکەین و سەحبی بکەین. سوپاس بۆ خوای گەورە ئێستا کە ئەیبینن ئەمە بەردەکان ئەو بەردانی کە گەورن پارچە پارچەیەکەین و ئەیشکێنین بە جیهاز بۆ 4 ملیم 5 ملیم، دوای پارچەکان هەمووی سەحبەکەین و دوایش نازۆرێکی نەرمی بۆ ئەنجام ئەدەینەوە بە مەبەستی ئەوەی کەوا تەواوی گورچیلەکە پاک کراوەتەوە لە بەردەکە. زۆر سپاس بۆ خوای گەورە کە تەنیا بەکردنی یەک کونی بچووک توانیمان هەموو گورچیلەکە پاک بکەینەوە لە بەردەکان. زۆر سپاس بۆ تیمی نەشتەرگەری میهرەبانی کە ئەم نەشتەرگەریەمان بە سەرکەوتویی ئەنجامدا و شەو ڕۆژێک لە قاوشی مناڵان ئەیهێڵینەوە بەدواداچوونی بۆ ئەکەین و ڕێنمایی پێ ئەدەین بە هیوای ئەوەی لە داهاتوودا هیچ کێشەیەک بۆ گورچیلەکەی دروست نەبێت. من تەمەنم 10 ساڵە، دکتۆر بەردەکان لە کلی دەرکردم و دەستخۆشی لە دکتۆری دەکەم کە دەردی کردم. زۆر سوپاسی دەکەم کە ئەو بەردانەی لە من دەرکردیە. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.